دیارە بۆ ماوەی 5 ڕۆژی لەسەر یەکە تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێران تۆپبارانی ناوچە سنوورییەکانی دەڤەری سۆران بە تایبەتی ناوچە سنوورییەکانی بڵێین برادۆست و هەروەها ناوچەی باڵەکە چەند ناوچەیەکیش لە باڵەکایەتی تۆپبارانەکە. ئەمڕۆ ئەوە 5 ڕۆژی لەسەر یەکە تۆپبارانەکە بەردەوامە. لە بەرەبەیانی ئەمڕۆش تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێران چەند ناوچەیەکیان لە دەڤەری بەربزین لە دەڤەری برادۆست تۆپباران کردووە. ئەم تۆپبارانانە زەرەر و زیانی زۆری بەر هاوڵاتیانی گوندنشینی ناوچەکە گەیاندووە. هەریەکە لە ناوچەکانی بەربزین، گۆڕاسایە، گوندی کەچینە، گوندی بن پەرێز و هەروەها کوێستانی هۆڕنێ لە دەڤەری برادۆست تۆپباران کراون. ئەم ناوچانە و بۆ 5 ڕۆژی بەردەوامە لەسەر یەکەوە ئەم ناوچانە تۆپباران ئەکرێن. زەرەر و زیانی زۆر بەر جۆتیاران کەوتووە، چونکە ئەو ناوچانەی کە تۆپباران ئەکرێن کوێستانین، هاوڵاتیان ڕەز و باغیان لەم ناوچەیە کشتوکاڵیان کردووە. دیارە ئەم تۆپبارانە کە بە شێوەیەکی هەڕەمی وای کردووە زۆر بە چڕیش زۆر ناوچەکان ئەگرێتەوە، زەرەر و زیانی زۆری بەر هاوڵاتیان گەیاندووە. هەروەها کۆچەرییەکان کە لەو ناوچانەن وای کردووە کە ئەو ناوچانە جێ بهێڵن، چونکە مەترسی بۆ سەر ژیانیان دروست بووە. چەند سەر ئاژەڵێکی هاوڵاتیان لەم ناوچەیە لە ڕۆژانی ڕابردوو کەوتوونەتە بەر تۆپباران، نزیک 30 سەرێک کەوا هی یەکێک لە شوانەکانە بەهۆی تۆپبارانەکان کوژراون و هەروەها بەپێی ئەو زانیاریانەی دەستێمە کەوتووە لە دەڤەری برادۆست قوتابیەکیش بەهۆی تۆپبارانەکان لە گوندەکان بڵێین بریندار بووە، بەڵام برینەکەی دیارە سووکە. هەروەها هەر بەهۆی تۆپباران 5 ڕۆژە قوتابخانەی بنڕەشین لە دەڤەری برادۆست قوتابخانەکە بەهۆی مەترسی تۆپبارانەکان داخراوە و هاوڵاتیانی ئەو گوندانەی کەوا نزیکن لە تۆپباران ماڵەکانی خۆیان چۆڵ کردووە، چونکە بەشێک لە تۆپەکان کە ئەم ناوچانە تۆپبارانەکرێن بە بیانووی بوونی پێشمەرگەکانی حیزبی دێموکرات لەم ناوچەیە بەشێک لە تۆپەکان ئەکەونە نێو گوندەکان و گوندنشینان تووشی ترس و دڵەڕاوکێ و مەترسییەکی زۆریان لەسەر ژیانیان هەیە. هەروەها لە دەڤەری باڵەکایەتیش دیارە تۆپخانەکانی کۆماری ئیسلامی ئێران لەم 5 ڕۆژەدا بناری هەڵگۆرد و هەروەها چیخی دەرێ و هەروەها پاشقەڵاسان و گوندی مێرگەیان بڵێ تۆپباران کردووە. لەم ناوچانە بە گشتی تۆپبارانەکان زیانیان بەر ژینگە و ڕەز و باغ و کەرتی کشتوکاڵی لە ناوچەکە گەیاندووە. هەروەها شەوی ڕابردووش دیارە ڕووبەڕووبوونەوەیەکی سەخت لە نێوان تورکیا و هەروەها پارتی کرێکارانی کوردستان لە گوندی زرارا لە دەڤەری برادۆست دروست بووە. شەوی ڕابردوو بڵێین شەڕەکە لە نێوان پەکەکە و تورکیا سەخت بووە لەم ناوچەیە، ئەمەش وای کردووە کەوا ئاگر لە پوش و پاوانی ناوچەکە بکەوێتەوە. بەڵێ ئەمە زانیارییەکانی دەڤەری سۆران بوون.